ئێرە بازاڕی کەلارە. پێش هاتنی مانگی ڕەمەزان نرخی خواردەمەنی و شتومەک لەم بازاڕەدا هەرزانتر بوو. بەڵام لەگەڵ هاتنی ئەم مانگە و زیادبوونی خواستی هاوڵاتیان نرخەکانیش هەڵکشاون. هەر بۆ نمونە یەک فەردە برنجی 30 کیلۆگرامی 4000 دیناری خراوەتە سەر. نرخی سەوزە و میوەش نزیکەی 350 دینار زیادی کردووە. هاوڵاتیانیش لە دۆخەکان نیگەرانن. دوای ئەوەی کە دۆخەکە تێکەچێ ئەو وەزعا بوودێ لە هەرێمی کوردستانە دروستە بێ بەڕاستی و دوای ئەوەی کە ئەمانگەش دێ بەسەریە لەم دۆخە تێک چووە بەڕاستی وەزعەکە وەزعی بازار وەزعێکی زۆر زۆر خراپە و ئینسان پێویستیەکانی زۆر زیادی کردەوە. بەڵام ئەوەی هەیە دوکاندارەکان ئەم وەزعیان بۆ خۆیان قواستۆتەوە. ئەوەی تێبینیمان کردی بێت لەم ساڵە خۆی بارگرانیەک لەسەر شانی هاوڵاتیانە بەهۆی نەبوونی چاودێریشەوە لەلایەن حکومەتەوە ئەم ساڵ بەڕاستی بارگرانیەکی گەورەتری دروست کردووە لەسەر شانی هاوڵاتیان. حکومەتی هەرێمی کوردستان لە پاڵەوەکە بەم مانگی ڕەمەزانە هیچ پلانێکی تۆکمەی نییە بۆ ڕێگرتن لە بەرزبوونەوەی نرخی شتومەک لە بازارەکاندا. لە هەمان کاتە ئایبینی هەموو کواڵیتیەکان خواردەمەنیەکان چی لە جلوبەرگ چی خواردن بێت هەمان ئەو کواڵیتی پێشووترە. فرۆشیارانیش نکۆڵی لە بەرزکردنەوەی نرخەکان ناکەن. بەڵام هۆکارەکەی بۆ بەرزکردنەوەی نرخ لەلایەن بازرگانەکانەوە دەگەڕێننەوە. قایمقامی کەلاریش ئەڵێت هەر کەسێک لەم مانگەدان نرخ بەرز بکاتەوە بە قورسی سزا دەدرێت. بەڕاستی ئەتوانم بڵێم هەندێک کەس لە مانگی ڕەمەزانە ئەو هەلە قۆزە دەکەوە بۆ ئەوەی بازار کۆنترۆل کات و شتەکان گرانەکەن و خەڵکیش دەمکاتە بێمووچەیە و بێئیشی و بێ ئەو شتانەیە. ئەتوانم بڵێم تەنها لەلایانی چەند کەسێک ئەوانە بە بازرگانیەکەن. وڵای هۆکارەکەی ئەوەیە کە لە سوروی خۆمانەوە بەرزە بێتەوە نرخەکەی کە دێتە لای ئەمەش ئەمەش مەزورین بە نرخێکی زیاتر بیفرۆشین. گلەیی و گازندی هاوڵاتیان لەسەر ئەوەیە کە ئەو نرخانە بە بەردەوانی بەرزبوونەوەی تیابێ. ئێمە ئاگاداری لایەنە پەیوەندیدارەکانمان کردێتەوە ئەو جەولانە و متابعەی خۆیان بکەن، هەر لایەنێک هەر یەکە لەوانە سەرپێشتی بکەن سزای قورسیان بدەین. ساڵانە و لەگەڵ هاتنی مانگی ڕەمەزاندا باهۆی زۆری خواست و پێویستی هاوڵاتیان بەشێکی زۆر لە فرۆشیاران نرخی خواردەمەنی و کاڵە و شتومەکەکانیان بەرز دەکەنەوە. ئەمساڵیش بەرزکردنەوەی نرخەکان هاوکاتە لەگەڵ دواکەوتنی مووچە و قەیرانەکانی دیکەی هەرێم. شەرمین عەلی، KNN، گەرمیان.